کە کاتێک کە هەموو مرۆڤەکانی ناو کۆمەڵگایەک بوونیان بوونی خۆیان لە ناو شتەکانا دانا، ئەو کات هەرگیز ڕاستەوخۆ لەگەڵ یەکا نادوێن، ڕاستەوخۆ لەگەڵ یەکا لە پەیوەندیا نین. من فەرزەن لە کۆمەڵگایەکی ئاوا کەسێکی ئاوام، بوونم لە ناو شتەکانی دەرەوەی خۆما دادەنێم و تۆش بوونت لە ناو شتەکانی دەرەوەی خۆتایە، من مامەڵە لەگەڵ ئەم بوونە ئەوەی کە لە دەرەوەی تۆیە دەکەم و ئەم بوونەش دایمە بوونێکی وەهمیە. بوونێکە کاتێ تۆ بە دەمیەوە دەچی، فەرەزەن تۆ بوونی خۆت نەخستووەتە ناو دەرەوەی خۆت، بە شکڵێکی ڕاستەقینە ڕووبەڕووی ئەم بوونە دەبیتەوە، ئەو بوونە تووشی جۆرێک لە هەڵاتن دەبێت، تووشی دەبێت بە هەڵم. تۆز دەکەی ناگەی بە هیچ، تەنها دەگەی بە کۆمەڵێ شت کە کەسی تیا نییە. وەکو ئەوە وایە تۆ لە شوێنەکە بگەڕێی بۆ کەسێک، بەڵام بچیتە قەڵایەکە، بەڵام قەڵاکە دەبڕی و دەچیتە ئەو دیو سێر دەکەی کەسی تیا نیە بۆچی چونکە لە ئەسڵا فعلەن کەسی ینی کەسی تیا نیە ینی بوونی کەسەکە لێرە لە ناو شتەکانە یەکسەر وەهمی دەبێتەوە دەبێتە بوونێکی ساختە لەبەرەوە کاتێ من مامەڵە لەگەڵ تۆ دەکەم لەگەڵ بوونێک بوونی ساختەی تو مامەڵە دەکەم ئە لێرە ئینسان لە نزیک ئینسانەوە نییە ئینسان لە نزیک ئینسانەوە نییە و ئینسان هەست بە ئەمان ناکا لەگەڵ ئینسانە بۆچی چونکە لەگەڵ شتێکایە کە ساختەیەوە ئەو ئینسانە لە شوێنێکی ترەکە خۆی شاردوێتەوە خۆی شاردوێتەوە لە دەرەوەی شتەکان ینی وەکو وایە تەڵەی بۆ دانابی داوی بۆ دانابی سێبەرێکی خۆی هێناوە دەڵێ ئەمە منم بۆچی بۆەوەی لە هەر کاتێکات ئەم سێبەرە تووشی تێکشکان بێت خۆی تێک نەشکێ ئا وە خۆی نایەنێتە ناو ژیانەوە خۆی خەواندووە خۆی بلۆک کردووە ینی تەواو داخستووە و ئەلێرەوە ئیتر ئەو قوربە ئەو جۆرە لە ئولفەت کە تەنها لە نێوان ئینسان و ئینسانە هەیە ئەوە ئیتر بەرەبەرە نامێنێ و ئەمە ڕەبتی بەڕاستی بە تەکنۆلۆژیاوە نییە وەڵا تەکنۆلۆژیا هاتووە پەیوەندیەکانی وا لێ کردووە ئەمە قسەیە زۆر زۆر بێمانایە ئەمە کێشە کێشە لەویا نییە کێشە ئەگەر بێت و لە ناو کۆمەلگایەکی شابێ لە ناو ئەو کۆمەلگایە ئەسەن هیچ تەکنۆلۆژیایەکیش نەبێ بە ژیانێکی بیدایش بژین کاتێک ئەمانە بوونی خۆیان فەرزەن لە ناو ئەسپەکەیا دادەنێ هەمان شتە و نزیکی نامێنێ لەم بەینە کاتێ بوونی خۆی لە ناو عەرزەکەیا دادەنێ کە ئەو هەیەتی ئەوانی تر نیانە کاتێ بوونی خۆی لە ناو گاجووتەکەیا دادەنێ چوزانم جاری وا هەیە کەسانێک گەن ینی لە ناو زروفێکی ئاوا دەوروبەرێکی ئاوا بوونی خۆیان لە ناو کەرەکەیان ناداناوە ئەوەیە کاتێک کە کلکی کەرێک دەبڕێ یەک دنیا خەڵکی لەسەر دەکوژرێ بۆچی ئەم کەرە کلکی ئەو کەرە چ ڕەبتی بەم کەسەوەیە کلک ئەوە کلکی براوە گوێی سەگەکە دەبڕن دنیا کاول دەبێت بۆچی چونکە بوونیان لە دەرەوەی خۆیان داناوە ئەوەنا ئەگەر ئەم بوونە لە ناو ینی وەکو ئەو وایە گوێی خۆی بڕابێ کەسەکە وەکۆ وایە خۆی کلکی هەبێ و کلکی خۆیان بڕیبێت ئەمە ئاوا دەبینی هەستی پێ دەکا شعور دەکا کلکی خۆی بڕاوە ینی ئەمە کامەستە دروست دەبێ ئەمەستە پاڵی پێوە دەنێ ئاوات شتەکان دەبینی ئەیتر دەکەونە ناو جەنگ و یەکتر کوشتن و بوونی نەفیکردنەوەی بوونی یەکتر لەبەر ئەوە ئەوە لە ڕاستە ئەو نەبوونی ئولفەتە ئەو نەبوونی نزیکیە قوربە نزیککەوتنەوەی ئینسان لە ئینسان ئەسڵەن ئینسان لە ئینسان زۆر دەترسێ دایمە لە ترسایە بەرامبەر بە ئینسان لە کاتێکا تەنها ئینسان دەتوانێت ئەمان بە ئینسان بدا و ئەوەی لە ناو ئینسانە ئیمکانیەتە لە ناو ئینسانە ئەوەیە ئینسان دەتوانێت ئەمان بە ئینسان بدا بەڵام ئەم ئەمانە بۆ نییە چونکە هەمووی بوونی دەخاتە ناوچی ناو شتەکانیەوە بۆ ئەوەی لە بەرامبەر ئەوی ترا بڵێ من هەم. بۆچی چونکە ئەم شتانە دەکرێت چی بکەی بە ئاسانی زیاد دەکرێن بە ئاسانی فەرزەن مڵکەکەت بە ئاسانی دەتوانی زیادی کەی لێرە شەڕی بوونت بکەی لە بەرامبەر ئەوی ترا ئەمە بوونێکە لە بەرامبەر ئەوی دیە ئەها بەرامبەر بوونەوەیە لێرە بەڵام بوونەکە ڕاستەقینەکە ئەوەی کە لە ناو خۆیان گەشە دەکا بوونە بەبێ بەرامبەر بوونەوە ئەمەیان بوونە لەگەڵ نەک بوونە بەرامبەر یانی بوونی ئینسان لەگەڵ ئینسانە نەماوە یعنی ئینسان لەگەڵ ئینسانە نییە ئینسان دایمە لە چیایە لە بەرامبەر ئینسانایە وەکۆ وا بێ دایمە. هینا هۆبزیەکە و تەسەورە هۆبزیەکە مرۆڤ گورگی براکەیەتی ینی گورگی یەکن ئەم تەسەورە کە هۆبز ئیتر شەرعیەتی لێوە وەردەگیرێ بۆ ئەوەی دەسەڵاتێکی باڵا بەهێز هێزێکی گەورە کە بە ناوی حکومەت یا بە ناوی هەر شتێکی تر ئەمە بێت چی بکا؟ کۆنترۆڵی ئەو جەنگە بکا، ئەو بەرامبەربوونەوە بکا کە لە نێوان ئینسانەکانا هەیە. لێرەوە لە ڕاستیا حکومەت ئامە دروستی دەکات. حکومەت یانی چی؟ یانی دەزگایەک بۆ ئەوەی ئینسانەکان شەڕ نەکەن. ئینسانەکان لە دەستی یەک پارێزراو بن. باشە بۆ دەبێت لە دەستی یەک پارێزراو نەبن؟ ئەمە لە کوێوە دەست پێ دەکا؟ کاتێک ئێمە بوونی خۆمان لە ناو شتەکانمانا دانا یەکسەر ئەم بەرامبەر بوونەوەیە دەست پێ دەکا ئەم جەنگە هەڵدەگیرسێ. لەبەرئەوە ئەوە قسەیەکی زۆر زۆر بێ مەعنایە کاتێک ئێمە سەبەبەکەی بگەڕێینەوە ئەوەی بڵێن بۆیە ئینسان لە نزیکی ئینسان نەماوە لەبەرئەوەی تەکنۆلۆژیا پێشکەوتووە ئێستا فلان شت هاتووە هەر یەکە لە ناو غرفەکەی خۆی دانیشتووە و ئاگای لەوی تر نییە ئەگەر ئاگاشی لەوی تر بێ ئەگەر ئەمانەشی لێ سێنیتەوە لە ڕاستیا هەر ئاگای لێ نییە بۆچی چونکە لە بەرامبەریایەتی لەگەڵیان نییە جا لە زروفێکی ئاوا کە وەکو وتم هەمومان تەشجیع دەکرێن بۆ ئەوەی لە بەرامبەر یەکا بۆستین نەک لەگەڵ یەک بین بۆچی چونکە گەر لە بەرامبەر یەکا نەبین کە نەکەوتیتە بەرامبەرکێ تۆ نیت کە نەکەوتیتە بەرامبەرکێ تۆ هەموو شتێکت لە حقوقێکە لێ دەسەنرێتەوە هەموو حقوقێک تۆ ئیلانا دەبێ بچیتە ناو بەرامبەرکێوە ئینجا چی دەبێ اینجا فعلا هەویەت دەدەنێ ئەو کۆمەلگایە هەویەت بۆ دەکا کە تۆ یەو کۆمەلگایەی وە ئەو حەقانە دەیە کە هەر کەسێک لەو کۆمەلگایە ئەو حەقانەی هەیە ئەو شانسانە دەیە کە هەر کەسێکی ناو کۆمەڵگایە ئەو شانسەی هەیە بەڵام کاتێ لە بەرامبەر بوونەوە نەبوویت ئەوە چییە؟ ئەوە ئەو هەویەت لێ دەسێنرێتەوە تۆ دەردەکرێت لە کۆمەڵگا بەبێ ئەوەی دەرکرابیت بۆچی چونکە حقەکان هەموو لێ دەسێنرێتەوە شانسەکانت نامێنێتەوە فەرزەن کەسیشت ناداتێت تو ئاوا بیت ئەبێ لەگەڵ ئەوەشا کەسەکە لای کەسێک ئیش دەکەی هەر ئەوە نیە لای کەسەکە ئیش دەکەی دەبێ ئەو کەسە چێژ لەو بەرامبەر بوونەوەیە بکا کە لەگەڵ توایە چێژ لەو ململانەیە بکا کە تۆ لە ئیش دەکەی لەگەڵیا لێرەوە کاتێک کە فعلەن ناچیتە ناو ئەو ململانەیەوە بە سەبەبێک لە سەبەبەکان کە تۆ ئیش ناکەی یا فلان دەرت دەکات لە ئیشەکە ئەمانە لەوانەیە هەمووتان بینیبێتان و هەستان پێ کردبێ کە چۆن فعلەن لە شوێنێکا کە تەنانەت لەناو ئەم کۆمەلگایەکی ئاوا کە هەموو پەیوەندیەکان بەرامبەر بوونەوە لەسەر بەرامبەر بوونەوەیە تۆ بچی ئیشێکیش بکەی لە ئیشەکە کەسەکە داوای شوێنێکی تۆ دەکا کە ڕەفتی بە ئیشەکەتەوە نییە کە ملکەچ بێ بۆ ئەو شوێنەکەت کە هیچ ڕەبتێکی بەوە نییە شوێنەکەت کە لەناو خۆتایە لەوەوە نییە کە تۆ ئیشەکەی بە ڕێک و پێکی ناکەی ئیشەکە بە ڕێک و پێکی دەکەی بەڵام ئەو دەیەوێ بەو شێوەیە بیکەی کە ئەو دەیەوێ ئەگەر شێوەکەی ئەویش چی بێ ڕێک و پێک نەبێ باش نەبێ بۆچی بۆ ئەوەی بوونی خۆی لە ناو توادانێ بۆ ئەوەی بوونی خۆی لە ناو تۆ ببینێتەوە وەک کەسێک کە زاڵە لەسەرت کەسێک کە زاڵە لەسەرت ئەوە ببینێتەوە کە زاڵیەتی خۆی لەسەر تۆ ببینێتەوە ئەمە تەبەن ئەم شوێنە تاکە شتێک کە چارەسەری بکە مۆزۆی ئەخلاقە پەیوەندی ئەخلاقەکانە کاتێ پەیوەندیەکە دەبێتە پەیوەندی لەگەڵ یەک بوون لە بەرامبەر بوون دەردەچێ کاتێ ئێمە پێویستمان بەوە نامێنێ بوونی خۆمان بخەینە ناو دەرەوەی خۆمان لەوێ سەیری کەینەوە لە خۆمانا خۆمان دەبینینەوە ئەو کاتە چی نامێنێ ئەو کاتە پێویستمان بە شکاندنی کەرامەتی یەکتر نابێت و بە شکاندنی ئەو شوێنە نابێ ئەو کاتە دەستکاری ئەو شوێنە یەکتر ناکەین و تەن ئەوەی کە فعلەن هەڵسوکەوتێکی ئەخلاقی دیاری دەکا پێشمەرجی هەڵسو هەر کردەیەکی ئەخلاقی لە ڕاستیا دەبێ ئەمە بێت کەسێک خۆی لە دەرەوەی خۆی بینیەوە بە هیچ شێوەیەک ناتوانێت ئەخلاقی بێت بە هیچ شێوەیەک با پیاوی چاکیش بێ با یارمەتی خەڵکیش بدا بەڵام لە یارمەتیدانەکە هەر خۆی چۆن دەبینێتەوە؟ خۆی لە سەرووی ئەوەوە دەبینێتەوە و ئەو بە شتێک دەبینێ کە پێویستی بەمە یارمەتی دەدات. و ئەو شعورەی دەداتی. لەبەرئەوە هیچ کردەیەک لەو کردانە کاتێک کە ئینسانێک بوونی خۆی لە دەرەوەی خۆی بینیەوە هەر کردەیەک بکات نائەخلاقیە هەر کردەیەک بکات و کاتێکیش ئینسان پێویستی بەوە نەما بوونی خۆی لە شتەکانە بمینێتەوە و بکەوێتە ناو بەرامبەر بوونەوە بە هەر جۆرە بجوڵێتەوە کردەکەی چییە؟ کردەیەکی ئەخلاقیە و ئەسڵی مەوزوع چییە؟ ئەم بینینەوەی خۆتە لە ناو خۆت نەک لە دەرەوەی خۆت بینینەوەی بوونی خۆتە لە ناو خۆتە و گەشەکردنی بوونی خۆتە لە ناو خۆتا نەک فراوانکردنی بوونی خۆت لە ناو شتەکاندا.